خۆشەویستانم سەڵای خای گەورەتانەوێت بە خێر بنەوە بە هەموو زانەرەکانی ئیڤێنتی سیزن 8 لە سێ ڕۆژ پێش ئێستاکە پۆستەکم کرد دەربارەی ئەوەی کالیکارەکان دەستیان گەیشتووە بە چەند فایلێکی کە فۆرنایت ئیش لەسەر کونەڕەشەکەی دەکات. ئەو کونەڕەشەی کە لە چاپتەر یەک ئەمەی هینا چاپتەر دوو، ئۆکەی، کە نەمانزانیمە زۆرش چییە. کونەڕەشەکە مەی قووت دە و ئەمەی لە ماپەشکە ڕیسپاون کردەوە. زۆر بەسەیری هیچمان نەدیت، هیچمان ئاگالێ نەبوو. ئەو زەلیکەرەکان ئەو ڕۆکە دەستیان بە چەند فایلێکی گەیشتیە کە فۆرنایت ئیش لەسەر ئەوەی دەکات کە لە پاش ئیڤێنتەکەی سیزن 8مان کونەڕەشەکەی بینتەوە ناو ماپمان. ئۆکەی، با پێتان برم کو دێتەوە. لیکەرەکان ئەو هادەرن خۆیان، ئۆکەی، دەرێن پاش ئەوەی کە کەشتێکە بۆمبەکانی ئەوەی بە کۆمن کۆمپلکسۆنە ئەدۆپ دەکات لەناو کەشتەکەی دەتەختەوە کە کەشتێکە بە ئاردی دەکەوتن و دەتەختەوە پاشان کە ئیڤێنتەکە کامل خلاص دەبی ئیڤێنتەکە هاکو بیتن بەهەناوایشی بتەختەوە نەتەختەوە ئیڤێنتەکە کە کۆتایی دێتن یەکسە کونەڕەشەکە دێتەوە. کونەڕەشەکەش بە جۆرەی فایلەکان بیتن کە لیکەرەکان قسەیان کردیە 36 سەعات گەمەڕاوە دەستیتن و کە دەچین ناو فۆرنایتی بەس کونەڕەشەکە بە دیار دەکەوتن. وەکو چاپتەر 1 پێشێ بچینە چاپتەر 2 کە سیرڤەر بتەوە، سێ لە بۆ 5 ڕۆژی پێچوو هەتا وەکو سیرڤەر بووە. هەکو ناچی ڕەش دیار بوو بلاک هۆڵ کە وەکو دەیبینین لە پێشتان خەرک زۆر کردبووی هەرا لە پێیژەکان کە فۆرنای تەواو ڕەش دەبتەوە و وازی لە ئەوە هینەیە خەرک گەمەی لەسەر بکاتن و هەلە ساس پلێری نەمایە و شتانە کەسە قسە چی دەکرد. بەس وەلعاسلیز مشکلەشی نەبوو، هاتەوەش بە جۆری لیکەرەکانیش بێ ئەو شتە دێتەوە. ئەمن سەتاسەد نارێم ئەو شتە دەبیتن، بەڵام قسەی لیکەرەکانەوە. ئەگەریشی زۆر زۆر ڕووداتن کە کونەڕەشەکە دووبارە بکتەوە، کو دووبارە دەبتەوە، یعنی هۆکارمان زۆر زۆرەکە بڕوا پێ بکەین. ئەو ڕۆکەش وەکو لە ئایتم شۆ پشتتەمەشاتان کرد دامنابوو، ئەو سکینە هاتیتەوە. ئەو سکیناگە تەمەشای زۆرێکی بکەن کونەڕەشەکەی جەماعات. ئەها دەیبینن کونەڕەشەکەیە، ئەها ئەشیاوشتیش قوو دەداتن وەکو دەبینن. هیچ ئەو زەبا بڕێک زیاتر لۆتاڕون بکەمەوە لە چاپتەر 1 جەماعات کە لە ئیڤێنتەکەی پێشەوەی کونەڕەشەکە قوتمان بداتن چ ڕوویدا. با باشی جێم لە ڕاگرم باتێتان بگەینم. ئۆکەی، چ ڕوویدا لە ئیڤێنتەکەی بەردەك پێش ئەوەی لە سیزن 9 با نەسمە سەر سیزن ئەکسی سیزن 9 بەردەك هاتە سەر ماپەکەمان. سیزن ئەکسیش دەکا پێشەوەی بچوبانە چاپتەر 2 چەند بۆمبەك لە ئیڤێنتەکەی ڕوویدا، بۆمبەکان ڕیفت بوون. ڕیفتەکان لە پێشەوەی بەردەکەیاندا بەردەکە ڕاوەستا بوو لە ئاسمانە پێشەوەی بە ماپەکەمان بکەت. بە هۆکارەکە چ بوو ئەو بۆمبانە نازانم کە بلۆک بەردە گەورەکەیان ڕیفت کرد و بەردەکە ڕێک ساروغەکان 0.یان نیشان کرد. بەردەکە لەسەر 0.ی تەقیەوە، یعنی بەر بۆ سەر 0.ی لە ئیڤێنتەکەیش وەکو دەبینن کە تەقیەوە. کونی ڕەش بە دیار نەکات، بەڵکو کونە ڕەشەکە 0.ە بە دیار کاتە. بەزدی هەواڵم هیچ جێشی نەهینایە. من کە بە تەرکیزەوە تەمەشام کرد ئەو شتەیە، ئەگەر بڕۆک بە چاوەکی بە مێشکەکی فراوان تەمەشا بکەین زین دێنی تەرکیز دێنێ، کونی ڕەش خۆ لەوێ نەبوو. کونە ڕەشەکە لە هیچ جێشی نەهات کە بەردەکە بە 0.ەکەمان کات یەکسە کونەرچی ڕەش بووە. کونە ڕەشەکە لە ڕاستیشدا هەیە، هەموو شتە چی قووت دەدا، ماپەکەمانی قووت دا، ئەمەشی قووت دا کە کونە ڕەشەکە بەڕای من بەشەکە لە 0.ی ئەو جە ئەگەری زۆر زۆر بچینەوە چاپتەر 1، ئەمن زۆر زۆر لەوەی تاکیدم 0. کونەڕەشەکە بێتەوە دەچینەوە چاپتەر 1. ئێستا کو لە ئیڤێنتەکەی چاپتەر 1 کە چوینە دووی 0. تەقیەوە. ئێستا لە سیزن 8شمان کە ئەو کەشتەی وەکو دەبینن بەردەبتۆ سەر ماپەکەمان کە بۆمبەکانی ناو دەتەختەوە بە ماپەکەی کۆرنی کۆمپلکس کە ئەدۆپ دەکا لە ناوەخۆی کە دەتەختەوە 0.ی تێدایە. 0.ش کە بە عردی بکەوتن کو لە چاپتەریەکی بەردەکە بە 0.ی کەت کونە ڕەشەکە بووە. ئەگەری من ئەو کەشتێ زۆر گەورەتر لە بلۆکەکەی کە بە 0.ی کە لە چاپتەریەکی تاوەکو 0.ەکە بووە کونە ڕەشەکە. بەڕای من دەبتە کونە ڕەشەکە دووبارە 0. دەچینەوە چاپتەر 1. ئەمن لەوەی تاکیدم ئەگە کونە ڕەشەکە بێتەوە دەچینەوە چاپتەر 1. وەروها تریلەرێکیشمان لۆ بڵاو بووە کە دیفۆڵتی نوێمان لۆ هاتبوو. بەخۆشتان دیتان لە چالنجی پکاکسەفریەکان چەند دیفۆڵتەکمان دیت، ئەمە ئیلا کە دیفۆڵتەکانمان لە چاپتەر 1 هەمووەکی خۆی بوو لە ئەولی هەتا ئاخیری. ئیلا دیفۆڵتمان نوێ بووە کە چینە چاپتەر 2. بەڕای من ئەو دیفۆڵتانە مانای ئەوەیە دەچینە چاپتەری نوێ یان دەگەڕێنەوە، بەس ئەگەری زۆر زۆرە بگەڕێنەوە. یعنی من بە فکری خۆم وابوو کە بگەینە سیزن ئەکس ئەو زە دەچینە چاپتەری نوێیان دەچینەوە چاپتەری کەون. باوەڕم نەدەکرێت بچینە کەونیش، بەس ئێستا
إيه يعني هو كان زورك ابو الرعب كان كذا سنه تشابتر يك اوكي امن واحد تام بين ادم كذا قرينه وبخوت انواع لخصه كانوا متدغن اوكي اها وكل يرش دابين لبن بومباكاش جماعات تبدرن كيوبا كبا دياركات يا لغير ما بشي بقسكي ما بشي او بدياركات جماعات تيلت تاورز اها كاصلك جيم مود ده كان تمشاكل مزاني تيلت تاورز دابين زين تاندا يا جماعات تيلت تاورز اوا تيلت تاورز دبينين ك كشتكا ادوبتي دكاتن ك اما كشتكا كورني كومبلكس يو سلربيو ما باكي سيرو كارق ما ندبتونا كم نبيرنيا بلام اما اواني هر جرتوا كورني كومبلكس سبيش ايفنت كاي هر يدا جرتوا او ذا بومبا كدا تقتو لجوري كي بس اما دبينين ليرانا ك كشتكا تيلت تاورز برندكا اما خو تيلت تاورز ما نيا لتشابتريا كمان بو برای من هوکاره چیز زور زور هیا که برو اب کن ل سیزنی دا بیتن سیزن هشت من دگره نو چابتر یک یعنیش که دتوین ناو کشتیکی چرما پا چی کن من دادید که کشتیکی ادابتی کرده بو اگری هی کشتیکی تلت تاورس من لو گرنی تو چکا چرما پاش کشی تی دا بولن او کشتیکی که بز چابتر یک تیمان بو زور باشتان لان زینتان دا بیتی بلام بلمکه و چند شوینه چی تشی تی دا بو که بس ل چاپتری که ما بو دونالد ماسترج ل تویتر چی با ویدیو پست کر گوتیان گوتی که ایونت ده هاتو ده بینن مرق ده کم کدم چاو تام بینم چون شوک ده یعنی برای مل گشت چی زور زور زخم هیوا دارم بدل یک به یک ما بیتن ان شاء الله ده سینو چاپتری یک زور زور په خوش اب گرینه و و چی پم گوتن اكيد نیمه و کس اكيد نیمه بلم هو کار زورا که چی پدرم بگرن و چابتر یک چکا کنه راشا که بیتا و کل چابتر یک مهینه دوی اگر هی بمان با تو پاش دوباره چکا لطویتا چی پوستا چان پسیاریان لدونال ماستر کرد دوباره گوتی چی لچابتر یک هاتیه اما لچین دارین استاقا دونال ماستر ایش جوابی داو که اما هشتان لچابتر یکین یعنی اوا امون دتانم بو نوعی فکر کم اوا برواکن او اخصای خوما بازوان تیتام گینم كعمل الشابتر يكن معناه يصير كا الله أصل الله تشينه ما بقى تشينه يتر قوتيش إلى الشابتر يكن كلا الشابتر دوينا يعني اشتكى برك سيرة برأي من كا الشابتر يك كنا رشكا ما يقود ده زيرو بوينت كوا كنا رشكا ما يقود ده برأي من أملنا كنا رشكا لا خيالك دجين لا خيالك دجين أنا ما بقى يواجه ما يدكين أوكي أو الرأي منه يعني بروا ما اوش تاني كديرم راس درسن اوكي هم بس كنا رشكا حوالي لفايل كان بديار كتي او خساني ديكا زربي ان راي خو من كارو ددان وكو لودينج سكرين كاج او هم ما دبينين كاش كرا اوكي هوا دارم پم نگو تینه لایک شیف شدیف کن هوا دارم لایک شیف دیگه کنم کن وروا شکر نی ویدیو کش من بکن چون که بازدی حالا چی زور زور بسوده انشاءالله بدری همو تنده بیتن سیزن زوری شنه مایو کو دبینن شش روزو 21 ساعتی دیگه ایونت ان شاء الله لایفش دبینو سایه هر متماز دکم لایو کاش ما شرکنو تا کوالش دیگه بخوای گورتان اسپرمو خواتن لگل